ربكما تكذبان. ئێرە مزگەوتی شێخ عەبدولقادری گەیلانیە لە شاری بەغداد موسڵمانان پێکەوە یەکەمین بەربانگی ڕەمەزانی ئەم ساڵ دەکەنەوە لە خوددا دەپاڕێنەوە بۆ ئەوەی ئاشتی و ئارامی باڵ بەسەر هەموو عێراقدا بکێشێت. نسأل الله سبحانه وتعالى أن يجعله لخدای گەورە دەپاڕینەوە کە ئەم مانگا بکاتە مانگی بەرەکەت و بەچاکە و ئاسایش و ئارامی و خۆشەویستیەوە بەسەر ئێمە و موسڵماناندا تێپەڕێت. هەروەها داوا لە خدای گەورە دەکەین کە خەڵک گرنگی بایەک بدەن و ئەم بەخشندەیە بەسەر میلەتدا ببارێنێت و بەشێک لە بەرەکەت و ڕەحمەتی ئەم مانگا پیرۆزەیان پێ ببەخشێت. مسلمانانی بەغداد پێکەوە یەکەم ڕۆژی مانگی ڕەمەزانیان پیرۆز کرد و نوێژی تەراویحیان ئەنجامدا و هیوای ئاشتیان بۆ مسلمانانی عێراق و هەموو جیهان خواست. ئەم ڕۆژەمان پیرۆز کرد کە یەکەم ڕۆژی مانگی ڕەمەزانە. هیوای ئاشتی لە عێراق و جیهانی مسلمانان و هەموو جیهان دەخوازین. هیوادارم خەڵکیش لە سەلامەتی دابژین و خوددا ڕەمەزان بکات بە خێر و بەرەکەت بۆ هەمووان. هەرچەندە مسلمانانی سونە مەزهەب و شیعە مەزهەب بەجیا یەکەمین ڕۆژی ڕەمەزان دەکەنەوە، بەڵام ئەوە نابێتە ڕێگر لە بەرز ڕاگررتنی پیرۆزی و مانگە و ئەنجامدانی ئەرکە ئاینیەکان.